یایکی هاوبەشمان هەبی پێویستە کۆبنەوە بکەین. ڕێکخراوێکی بواری دژە گەندەڵی بە ئامادەبوونی چەندین کەسایەتی سیاسی و ڕێکخراو لایەنە حکوومیە پەیوەندیدارەکان راپۆرتی 6 مانگی بە دوواداچوونی لەبارەی ڕەوشی دەواازە سنووریەکان بڵاو کردەوە. وەزارەتی زراعی عێراقیش هەماجی دەکرد و تێگەیشتنی هەبوو. لە راپۆرتەکەی ڕێکخراوی ستۆدا هاتووە جگا لە دیاردەی قاچاغی و دیارنەمانی داهات بە هەدەردانێکی زۆری داهات لە خاڵە سنووریەکان هەیە بە شێوەیەک لە 80 بۆ 90 داهاتی خاڵە سنووریەکان دەچێتە گریفانی کۆمپانیا حزبیەکان. ئەمە جگەلەوەی 8 زۆر هێزی ئەمنی لە دەواازە سنووریەکان جێگیر کراون. بەشێکی لەو کێشانێک کە باز دەکرێن ئەوەی کە پەیوەندی بە قاچاقچێتی هەیە لە هەرێمی کوردستان تا ئێستا یەکلا نەکراوەوە. نزیکەی 13 کۆمپانیامان لە دەواازە سنووریەکان هەیە کە 125 کۆی داهاتی دەواازە سنووریەکان بۆ ئەوان دەچیتن کە لە کۆی گشتی یعنی قازانجەکە 180 بۆ 90 قازانجەکە بۆ ئەوان دەچین. بەشێکی ئەو کۆمپانیانە نزیک لە حزبەکانی دەسەڵاتدارن، ینی بۆیە پێویست دەکاتن ئەگەر ینی ئیشەکە بە تەواوی نادرێتەوە بە وەزارەتەکان وەزارەتە پەیوەنددارەکان دەکرێت پێداچوونەوە بە عەقدی کۆمپانیاکان بکرێتن کە ڕێژە زۆرەکەی قازان بۆ حکوومەت بگەڕێتەوە. حکوومەت تاوەکو ئێستا نەیتوانیوە داهاتە سنووریەکان یەک بخات و هەموو داهات بگەڕێنێتەوە بۆ خەزینەی گشتی، بەڵکو دوو حزبی دەسەڵات هەریەکەی لە سنووری قەڵەمڕەوی خۆی لە ڕێگەی کۆمپانیاکانیانەوە کۆنتڕۆلی داهاتی دەواازە سنووریەکانیان کردووە. بە جۆرێک بەشی زۆری داهاتی خاڵە سنووریەکان دەچێتە گریفانی حزبە دەسەڵاتدارەکانەوە. دوو حیزب سەیطرەیان هەیە بەسەر داهاتی خاڵە سنووریەکانە وەکو لەو مداخەلاتانش کە بیستمان دیسان کۆمپانیاکانی هەردوو حیزب تا ئێستا نسبەتێکی زۆر لە داهاتی ئەو خاڵە سنووریانە بۆ خۆیان دەبن و بەشێکی کەم لە داهاتەکە ئەگەڕێتەوە بۆ خەزینەی دەوڵەت. بەداخەوە ئەو ناکۆکیانەی کە لە نێوان هەردوو حیزب هەیە کاریگەریەکی زۆر خراپیە. هەردوو حیزب هەریەکە هەوڵەدا بۆ خۆی ئەو دەواازە سنووریانەی کە لە زۆنی خۆیایەتی بەکاری بێنێ بۆ زیاتر سوودمەند بوون لە ڕێگەی کۆمپانیاکانیەوە لە ڕێگەی ئەشخاصێکەوە. یەک هێزی مشتەرەکی حکوومەت هەبێ کە بێلایەن بێ و ڕۆڵی هەبێ لە ڕێگریکردن لە قاچاقیکردن ئەوانە. خاڵە سنووریەکان نزیکەی 135 داهاتی نانەوتی هەرێمی کوردستان پێکدێنن. لە ساڵی 2022دا داهاتی مانگانی گومرگەکان نزیکەی 140 میلیارد دینار بووە. لە هەرێمی کوردستان جگا لە دەواازە فەرمیەکان 11 دەواازەی سنووری دیکەش هەن کە حکوومەتی هەرێم بەڕێوە دەبات، بەڵام تاوەکو ئێستا بەغدادانی پێدانە ناوە. ئەمە جگا لە نزیکەی 20 دەواازەی دیکەی لاوەکی کە لە سەرجەمی ئەم دەواازانە داهات ناشەفافە و لە بەشێکی زۆریشیان ناگەڕێتەوە خەزینەی گشتی. گەیلان سابیر، کەناڵی پەیام، هەولێر.